بەقەر یەک دێوە بێ بە قەڵافەتێ زلەوە سەر و سمێڵ و هەیکەلێکەوە ئێتە بەردەمێ، یانی ڕەفیقی ئەو باپیرەیە، بەخوا ڕەفیقی ئەو ڕەیس عەشیرەتە، سوڵحی بەینی دوو قەومی گەورە ئەکا، دانیشتووە درۆ ئەکا ئەڵێ نوکتەتان بۆ ئەکەم ئێوە پێ بکەن. فەرموودەی دوا ئەو لە رسول اللە وە هێناویەتی صلی اللە علیە وسلم ئەفەرمێ، ویل للذی یحدث فیکذب لیضحک به القوم ویل له وویل له. ئەمەی تر ئەمڕۆ زۆر کەس ئەکرێتەوە هەر کەسە بینی خۆی کردووە بە قەرەقۆزی مەجلیس ئایا مەجلیسەکە هەمووی سەیری ئەو کاو پێ بکەنێ یاخود خۆی ئەکا بە قەرەقۆزی ئەو پەیجانە. بەقەر یەک دێوە بێ بە قەڵافەتێ زلەوە سەر و سمێڵ و هەیکەلێکەوە ئێتە بەردەمێ، یانی ڕەفیقی ئەو باپیرەیە، ڕەفیقی ئەو ڕەیس عەشیرەتە، سوڵحی بەینی دوو قەومی گەورە ئەکا، دانیشتووە درۆ ئەکا ئەڵێ نوکتەتان بۆ ئەکەم ئێوە پێ بکەن. باشە ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم فەرمێ، وەیل بۆ ئەو کەسەی درۆ ئەکا بۆی خەڵک بخاتە پێکەن، وەیل بۆ ئەو، وەیل بۆ ئەو، وەیل بۆ ئەو، سێ جار وام فەرموو. ئاخر باشە لە پێناوی چییە؟ یانی خۆی ئەمە نموونەیە زان وەکوو چی وایە؟ وەکوو ئەو کەسە وایە. کە خۆی تیا ئەچێنێ بۆی خەڵک ئیسفادەی لێ بکا. ئاخر کەس نیە ئەوەنە بێ عەقڵ بێ بڵێ با من تیاچم بەس تۆ ئیسفادە بکەی. هیچ نەبێ ئەڵێ با من تیاچم بەڵام هەردووکمان ئیسفادە کەین. یا با تیاچم بەڵام ئیسفادەیەک مەبێ بۆ خۆم بەڵام ئەم خۆشی تیا ئەچێ خەڵکیش ئیسفادەی لێ ئەکا. دین و دنیاکەی خۆی زەڕبە لێ ئەیا لە پێناوی دنیای کەسێکا تۆزێ پێی پێ بکەنێ. جا سبحان اللە میللەتیش ئای تالیبی ئەوەیە ئای بەدوایا ئەچێ. ئای view ە بۆ ئەو جۆرە ڤیدۆیانە ئای لایکە بۆ ئەو جۆرە پۆستانە. قوڕ بەسەر. خوا زۆر خەتەرە هەموو ژیانە لە لەهو و لەعیبا بەسەر بەری بەدوای بەدیار ئەو جۆرە کەسانەوە کە ئەوان خۆیان وەیلیان بۆ هەیە کە ئەوان سەرن لە بابەتەکەیا ئەی تۆ بێ کوێو بۆ هەبێ تۆ دەست و پێکەی. زۆر خەتەرە ئەم بابەتانە ئینسان ئاوا گوێی پێ نایە میللەتێک کە ئاوا لەسەر فشقیات پەروەردە بوو چ خێرێکی تیایە. ئەو کەسەی کە ئەچێتە وەیلەوە ئەمڕۆ هونەرمەندە لای خەڵک. کردارەکەی کە ئەیباتە ناو وەیلەوە ناو جەهەنەمەوە لای خەڵک هونەرە ئەمڕۆ. ئیتر ناوبانگیشی پێ دەرکردووە پەنا بە خوای پەروەردگار چونکە ئەوە کە ناوبانگی پێ دەرکرد لە قیامەتا ناتوانێ بڵێ تێکەوتم و نەمزانی و. بابە تۆ ڕەئس بووی تیایە داعی بووی تیایە خەتیبی بووی بانگخوازی بووی پێویست بە درۆ ناکا سوعبەت بکە بە حەق رسول اللە صلی اللە علیە وسلم ئەیفەرموو من سوعبەت ئەکەم بەڵام بە حەق خەڵکی خستە پێکەنین بەس بە حەق. ئەوە فەرموودەشی لەسەرە فی الجنە دار اسمها دار الفرح لا یدخلها الا من فرح الصبیان لە بەهەشتا ماڵێک هەیە ماڵی دڵخۆشی پێ ئەوترێ کێ ئەچێتە ناوی ئەو کەسەی کە گەنجی دڵخۆش کردووە. ئیتر بە قسەیەک بێ بە کردارێک بێ بە هەر شتێک بێ بەڵام تۆ خۆ بکەی بە مەیموون و ئەوان پێو پێ بکەنن وەڵا برا دین شتی وا ناڵێ یا خەڵک بێنی بیکەی بە مەخسەرە و نوکتەی لەسەر بکەی خەڵک پێو پێ بکەنێ بەخوا دین شتی وا ناڵێ ئەمە وەیلی بۆ هەیە.